سڵاوتان لێبێ ئەمجارش خۆشەویستم ئێناوچی دوو کافێ بەردەوامی هەیە و وەکو بیریتان میوانەکەشمان هاتوۆتە ستۆدیۆ ئەمڕۆ شاری جوانتان بۆ دەخوێنێتەوە خۆی نووسەر هەم شاعیری شەو و باسی بابەتە نووسینەکانیشی دەکەین بەڵام لەگەڵەوەدا چێژێکی جوان دروست دەکەین لەو شیعرانی کە بۆ ئێوەی ئازیزی دەخوێنێتەوە ئێوارەیەکی پڕ لە شێعر و جوانی بۆ ئێوە دروست دەکەین ومێ دەکەین ئێوەش بینەرمان بن ئەو شاعیرە خۆشەویستێکی ئێستا لە ستۆدیۆمانە ناوی ئاکۆ شاروشیە زیاتر لە زمانی خۆیەوە دەیناسین بەخێری کاکە ئاکۆ مایکی خۆت ئاتیادی ئەو مشکلەمان نیە ئەویان دانێ ئەو مایکەی ناوێت زۆر باشە زۆر سپاس بۆ ئەم بانگەشتە و دەستخۆشتان لێکم بۆ ئەو بەرنامە جوانانە سپاس بەخێر بێ سەرچاوی ئەی سڵاوێک لە بینەران ناکەی سڵاو بۆ بینەران لە هەرکوێیەکن ڕۆژی ئاڵای کوردستانتان پیرۆز بێ وەلەو دوێنێ بوو بەس لای من هەموو ڕۆژەکانی ساڵ ڕۆژی ئاڵای کوردستانە و هەموو ڕۆژەکانی ساڵ ڕۆژی نیشتیمانین بەڵێ دەستخۆش ئێمەژ ئێوارەیە ناوچی دوو بەرنامەی تایبەتیان لەسەر ڕۆژی ئاڵا کرد دوێنێ دەستخۆشیان لێکین لە هاوکارانەوە ستافی بەرنامە ئێوارەیە ناوچی دوو هەمیشە ئێناوچی دوو لە هەموو بۆنەکاندا گرنگی تایبەت دەدات بە تایبەتی بۆنە نیشتیمانیەکانیش دووبارە بەخێر بێت دەستی تۆش خۆش بێت وای سەرکەوتن بۆ تۆشە خوازین کاگا کۆ پێم خۆشە باسێکی ئاکۆ شارۆشی بکەین بزانین ئەو شارۆشیە چیە و بۆ بینەرانی ڕوون بکەینەوە بەڵێ من ئاکۆ حەمەد مەحموود نازناوم ئاکۆ شارۆشیە هەڵبەتە شارۆشی تیرەیەکی عەشیرەتی ئاکۆیە وەکو شانازی دەکەم بە ڕەسەڵک و بنە ماڵەی خۆمەوە خەڵکی چ ناوچەیەکی کوردستان دەڤەری پشدەر لە گوندی قادراوە زۆربەی تەمەنم لە گوندی قادراوە ژیاوم و ئێستاش کە سوکارەکەم هەر لەو گوندەدا دەژین و باخی خۆش تایبەتت هەیە لەوێ هەمووی باخ و باخاتە هی تایبەت